بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان، گەیشتین بە زانستێک لە زانستەکانی تری علومی قورآن کە ثالثا عدد صور القرآن وآياته وتجزئته. ئەمە باس لە ژمارەی سوڕەتەکانی قورآن دەکاوە، باس لە ژمارەی ئاەتەکانی هەم قورآن و هەم سوڕەتەکان، بەڵام ناچێتە ناو تەفاسیل و تەجزیئەکردنی قورآن، قورآن چۆن 30 جزء و هەروە هەر جزئێک چەند ڕوبعە. إن شاء الله باسیان دەکەین بە ئیزنی خوای پەروەردگار. ئەلف، دێنە سەر عدد سور القرآن. دیارە ژمارەی قورآن، ژمارەی سوڕەتەکانی قورآن لە 114 سوڕەت پێک دێ. ئەوە بە کۆدەنگی زانایان، هیچ خلافی لەسەر نییە، کە أولها سورة الفاتحة، بە سوڕەی فاتحە دەست پێ دەکات، وآخرها سورة الناس، بە سوڕەی الناس کۆتایی دێتن. و ئەوەش ثابت بووە لەو حەدیثی وائیلەی واثیلەی کوڕی ئەسقع کە پێش ئێستا باسمان کرد دەرسی ڕابردوو، کە ئەم فەرموودەیە باس لەوە دەکا کە أنها في أربعة أقسام، لە چار بەش پێک دێ، السبع الطوال والمئون والمثاني والمفصل. بەپێی ئەم دابەشکردنە کەوا 114 سوڕەتە. هەروەها ئیمامی تەبەری ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێتن دەفەرمێ فالسبع الطول، حەفت سوڕەتە درێژەکە، البقرة وآل عمران والنساء والمائدة والأنعام والأعراف ويونس. ئەوە لە قەولی سەعیدی کوڕی جوبەیر کە تابعیە و تەڵەبەی عەبدوڵڵای کوڕی عەباس بووە، ڕەزا و ڕەحمەتی خۆیان لەسەر بیتن. و هەروەها أما المئون، ئەدی مئون مەبەستی پێ چییە؟ فهي ما كان من سور القرآن عدد آياته 100 آية، ئەو سوڕەتانەیە لە قورئان کە ژمارەی ئایەتەکانی 100 ئایەتە، أو يزيد عليها شيئا، یان کەمێک زیاتر، أو تنقص منها شيئا يسير، یان شتێک کەمتر، ئەوە پێی دەگوترێ المئون، 100 ئایەتەکان. وأما المثاني، مثاني یعنی ئەوەی بەدوای سەدەکان دادێ، فإنها ما ثني المئين فتلاها، یعنی بەدوای 100 ئایەتەکان دادێ، یعنی کەمتر لە 100 ئایەتی. وكان المئون لها أوائل، یعنی 100 ئایەتەکان لە پێش ئەو کەوا دێن. وهروها وكان المثاني لها الثواني، وقد قيل إن المثاني سميت مثاني لتثنية الله تعالى فيها الأمثال والخبر والعبر. بۆ پێی دەگوترێ مثاني؟ لەبەر باسی لە مەثەل دەکاتن، باس لە هەواڵەکان دەکا، باس لە پەند و ئامۆژگاریەکان دەکا. ئەوە کە قەولی عەبدوڵڵای کوڕی عەباسە، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. وأما المفصل، ئەدی مفصل چیە؟ فإنها سميت مفصلا لكثرة الفصول التي بين سورها ببسم الله الرحمن الرحيم، لەبەر ئەوەی دەبینی زۆر بسم الله لە نێوان سوڕەتەکان هەیە. سوڕەتەکان کورتن، ئەو سوڕەتە تاوە دەبێ بسم الله الرحمن الرحيم، سوڕەتی ئەو دواتر بە دوای دادێتن. والمفصل من سورة قاف، سورە مفصلەکە لە سورەی قاف دەست پێ دەکا، إلى سورة الناس، تاوەکو سورەی الناس. ئەوە لەسەر قەولی مەشهور. ئەوەشیان دەبێت بە سێ بەش بەڕێزان: طوال المفصل، مفصلە درێژەکان، سورەتە مفصلە درێژەکان کە لە سورەی قاف دەست پێ دەکا إلى سورة البروج. وأوساط المفصل، ئەدی ناوەندەکانی مفصل، من سورة الطارق إلى سورة الضحى. وقصار المفصل من سورة الشرح إلى سورة الناس. ئەوە بەپێی ئەو دابەشکردنەی کە لە فەرموودەکە هاتووە، زانایانش بەم شێوە باسیان کردووە. با عدد آيات القرآن، لێرە دێنە سەر ژمارەی ئاەتەکانی قورآن. أما عدد آيات القرآن فقد اختلفوا فيها، لە ژمارەی ئاەتەکانی قورآن زانایان خلافیان تێدا هەیە، ڕابۆچوونیان جیاوازە، بەڵام مع اتفاقهم على جملة ما نزل من القرآن وألفاظ السورة الواحدة، لەگەر ئەوەشدا کۆدەنگن لەسەر ئەوەی مجملا، يعني دون التفصيل، کەوا چەند، یعنی لە چەند دەر دەست پێ دەکا، لە چەند دەریش کۆتایی دێ، و سوڕەتەکەش بە چ پیتێک و بە چ پیتێک کۆتایی دێ، ئەوە ئیتفاقی لەسەرە. کەواتە وليس الاختلاف في زيادة الألفاظ فيها أو نقص، خلافەکە لەوە نییە کە دەڵێتن یعنی بۆ نمونە ئەم سوڕەتە لە لای مەکیەکان یان لای مەدەنیەکان ئاەتێک زیاترمانەوە نیە، ئاەت زیاترە، ژمارە زیاترە، ئاەت زیاتر نییە، نە پیتێک زیادە نە پیتێک کەمتریشە. وإنما، ئەدی خلافەکە لەسەر چییە؟ وإنما في تحديد رأس الآية منها، خلافەکە لەسەر ئاەتەکە لە چێ دەست پێ دەکا یان لە چێ کۆتایی دێتن.. حيث أدى ذلك للاختلاف في عدد آيات السورة الواحدة. ئەوە بووە هۆی ئەوەی کەوا خلافیان دروست بێ لە ژمارەی ئایەتی سوڕەتێکی دیاری کراو. بۆ نمونە بە تاوەکو زیاتر بۆمان ڕوون و ئاشکرا بێ، سوڕەی الإخلاص ئەوە هەمووتان بەڕێزتان هەموو لەبەرتانەکە، خوای گەورە دەفەرمێ قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. چەند ئاەتە؟ چوار ئاەتە. ئەوە لە لای چێ؟ لە لای ئەکثرین. ئەکثرین چێن بەڕێزان؟ لە لای مەدەنیەکان کە لای نافعە، لە لای بەسریەکان کە ئەبوو عەمر بن عەلاء، لە لای کوفیەکانش کە عاصم و حەمزە و کەسائیە. ئەوە لە قوڕائی سەبعە لێرە حەفدا لە حەفتان پێنج دانە لەسەر ئەو بۆچوونن کە دەڵێن لە چەند ئاەت پێک دێن؟ لە چار ئاەت پێک دێتن. بەڵام لەلایەن هەندێک لە قوڕائەکان دەڵێن نا پێنج ئاەتە، یعنی ژمارەکە پێنج، ئەگەنا هیچ پیتێک زیاد ناکە. بەڵام چۆن ئەوانە ئاەتەکانیان تەقسیم کردووە وەکو بەم شێوەیە کە دەخوێنینەوە لە لای مەکیەکان و شامیەکان، لە لای مەکیەکان کە ئیبن کەثیرە، لە لای شامیەکانش کە ئیبن عامیرە، دەفەرمون قل هو الله أحد یەک ئاەتە، الله الصمد یەک ئاەتە، لم یلد دەکەنە ئایەتێکی سەربەخۆ، ولم یولد ئایەتی چارەم، ولم یکن له کفوا احد. کەواتە ئەوانە ژمارەکە بوو بە پێنج، بەڵام بە جیاوازی چی؟ ئایەتی لم یلد ولم یولد کە یەک ئایەتە لە لای زۆرینەی ئەوان دەیکەن بە دوو ئایەت، نەک دوو ئایەتی برێن کە جیاوازی ژمارەکە دەبێتە دوو، یعنی لم یلد لەوێ ڕادەوەستن دەکەن بە ئایەتێک، ولم یولد دەکەنە ئایەتی دوای ئەو. بۆیە بەپێی ژمارە ژمارە لە لای ئەوانە ئەم سوڕەتە دەبێتە پێنج ئایەت، ئەگەر نا وەکو کەلیمات وەکو حروف یەک پیت نە زیاد دەبێ نە کەم دەبێ. کەواتە وإذا كان الأمر كذلك فهو يسير، ئەگەر ئەوە بێ شتێکی ئاسانە ئەو ئیختلافەش محتەمەلە، بەڵام هیچ کاریگەری لەسەر ئەسڵی قورئان ناکاتن، لەبەروی باسمان کرد هیچ پیتێک نە زیاد بوو نە کەم بوو، تەنها ژمارە زیاد دەبێ یان ژمارە کەم دەبێ بەپێی دابەشکردنی ئایەتەکان. بۆیە لێرە چی سەر هەڵدەدا بەڕێزان؟ نشأ علم عد آی القرآن، لێرە زانستی ژماردنی یان ژمارەی ئاەتەکانی قورآن سەر هەڵدەدا، دواتر کە دەبێتە علمێک زانستێکی قائما بذاته سەربەخۆ، له مصنفات و تەئلیفاتی تێدا پەیدا دەبێت، نووسین لەسەری دەبێتن و منظومات و دەکرێت بە نەظم بە وەکو بەیتی شیعری ڕێک دێخسترێتن و دروسه و دیراسە دەکرێت و يعد من أبرز العلوم المتعلقة بالقراءة و دادەندرێ لە هەرە زانستە یعنی ئاشکراکانی کە پەیوەندارە بە قراءات. و ئەوەش ئێستا کە دێن باسی دەکەن دێنە سەر تعریفەکەی کە تعریف و علم و عد الآی دەفەرمێ هو العلم بأعداد آی سور القرآن، ئەو زانستەیە بە ژمارەکانی ئایەتەکانی سوڕەتەکانی قورئان، وما اختلف فی عد منها، و لەو سوڕەتانەی کە خیلافیان لە ژمارەکەی هەیە بەڵام معزوا لقائله، لە هەر شوێنێک کە دەڵێ ئەوەندە ئایەتە دەگێڕتەوە بۆ ئەو کەسەی کە وای وتووە بۆ قائلەکەی. سەرهەڵدانی علمی ژمارەی ئایەتەکان و گرنگیەکەی بەڕێزان لێرە لە چ سەر هەڵدەدا؟ دەفەرمێ نشأ عد آی مع نزول القرآن الكریم. بەڕێزان زانستی ژمارەی ئایەتەکان کەی سەری هەڵداوە؟ دیارە سەرهەڵدانەکەی مع نزول القرآن الكریم لەگەڵ هاتنە خوارەوەی قورئانی پیرۆزە، بۆیە دەتوانین ئاماژە بەو ئایەتەی بکەین کە لە سوڕەی الحجر لە ئایەتی 87 کە خوای گەورە دەفەرمێ ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم. دیارە سەبارەت بەم ئەش ئەو فەرموودەی پێغەمبەر صلی الله عليه وسلم کە ئیمامی بخاری جێڕایتەوە دەفەرمێ الحمد لله رب العالمين هي السبع المثاني کە سوڕەی فاتحەیە کە حەفت ئایەتە، والقرآن العظیم الذي أوتيته و ئەو قورئانە پیرۆزەش کە خوای گەورە بە منی داوە. بۆیە ئەو سەبعە مەبەستی پێچی حەفت ئایەت، یعنی ئەوە فەرموودەیە بەڵگەیە لەسەر ئەوەی کە لەسەر ژمارەی ئایەتەکان. و هەروەها چەند فەرموودەیەکی تریشمان هەیە لە پێغەمبەر صلی الله علیه وسلم هاتووە کەوا باس لە ژمارەی ئایەتەکان دەکاتن. یەک لەوانە کە دەفەرمێ من حفظ عشر آیات من اول سورة الکهف عصم من الدجال، هەر کەسێک دە ئایەتی سەرەتای سوڕەی الکهف لەبەر بکا خودای پەروەردگار دەیپارێزی لە دەجال، ئەوە کە ئیمامی موسلیم گێڕایتوە. هەروەها فەرموودەیەکی تر کە پێغەمبەری خوا دەفەرمێ صلی اللە علیه وسلم کە ئیمامی ئەحمەد دەیگێڕتەوە. دەفەرمێ، ان سورة من القرآن ثلاثین آیە، سورەتێک هەیە لە قورئان 30 ئایەتە، شفعت لرجل حتی غفر له، شەفاعەت بۆ خوێنەرەکەی دەکات تاوەکو خوای گەورە لێی خۆش دەبێ، کە فەرموویتی، وهی تبارک الذی بیده الملک. جا ئەم فەرموودانەی پێغەمبەر دروودی خوای لەسەر بێ بەڵگەیە لەسەر ژمارەی ئایەتەکان کە دەبێتە زانستی ژمارەی ئایەتەکانی سوەری قورئان، هەروەها لە چەند ئاثارێکی صەحابەی بەڕێزیش ڕەزاو ڕەحمەتی خوایان لێ بێ سەبارەت بە ژمارەی ئایەتەکان هاتووە، فەرموودەی عەبدوڵڵای کوڕی عەباس ببورن کە دەفەرموێ، انه بات عند خالته میمونە ام المؤمنین، عەبدوڵای کوڕی عەباس لای یعنی کە خالەت کە دەکا خوشکی دایکی لە لای ئەو کە مەیمونەی دایکی ئیمانداران ماوەتەوە لە فەرموودەکە هاتووە دەرێت ثم استيقظ رسول الله صلى الله عليه وسلم فجلس پێغەمبەری خوا شەو هەستا لە خەو دانیشت فمسح النوم على عن وجهه بيده خەوی لەسەر دەم و چاو لابرد دیارە ئینسان کە لە خەو هەردەستی دەم و چاو زیاتر دەستی پێدادێنی کە ئاثاری خەوی بەسەردا دیارە، ئینجا دەفەرموێ، ثم قرأ العشر آیات آیات خواتیم سورة آل عمران، دە ئایەتی خوێندەوە لە کۆتایی سوڕەی ئالی عیمڕان، ئەوەش کەوا بەڵگەیە لەسەر ئەوەی کە پێغەمبەری خوا ئایەتەکانی بە ژمارە کە ئاماژە پێکراوە بۆ زانستی ئایەتەکانی قورئان، هەروەها سەحابەی بەڕێز ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بێ ئەوانیش یعتمدون علی عدد آی فی حساب بعض امورهم یعنی چۆن هەندێک کاریان ڕێک دەخست دەیانگوو گەر ئەوەندە ئایەتە بخوێندرێتەوە لەوانە فەرموودەی ئەبو سەعیدی خودری ڕەزای خوای لێ بێ کە فەرموویتی ان النبی صلی الله علیه وسلم كان يقرأ في صلاة الظهر في الركعتين الأولين فی کل رکعە قدر ثلاثین آیە، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە نوێژی نیوەڕۆ لە دوو ڕەکعەتە یەکەمەکە لە هەر ڕەکعەتێک بە ئەندازەی 30 ئایەتی دەخوێن، وفی الاخریین لە دوو ڕەکعەتەکەی تریش دەفەرمێ قدر خمس عشرە آیە بە ئەندازەی 15 ئایەت، ئەو قال نصف ذلک یان نیوەی 30 ئایەتەکە، ئەو فەرموودەش بەڵگەیە لەسەر ئەوەی کەوا دوو ڕەکعەتە چار ڕەکعەتیەکان دوو ڕەکعەتی کۆتاییش دەکرێ دەکرێ نوێژ خوێن قورئانی تێدا بخوێنیتن. هەروەها دەفەرمێ وفی العصر فی الرکعتین الاولیین اولەیین لە ڕەکعەت لە نوێژی عەسرە لە دوو ڕکعەتە یەکەمەکان فی کل رکعة قدر قراءة خمسە عشرە آیە 15 ئایەتی دەخوێن وفی الاخریین لە دوو ڕەکعەتەکەی تر کە دەکات سێیەم و چارەم قدر نصف ذلک نیوەی ئەو یعنی نیوەی پازدەی خوێندووە کەواتە ئەو فەرموودەیەش بەڵگەیە لەسەر ئەوەی کە سەحابەی بەڕێز ئیعتیمادیان لەسەر ئەوە کردووە چۆن کاتەکانیان دابەش کردووە و چۆن تەقدیر ئەندازەیان کردووە بۆ خوێندنی قورئان لە ناو ڕەکعەتەکانی نوێژ. فهذه الآثار ونحوها ئەم ئاثارانە و هاوشێوەی ئەوانەش تدل على أن لهذا العلم أصلا في السنة وعند السلف دەبێتە بە ئەسڵێک لە چ لە سونەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و لە لای سەلەفی صالح ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بیتن و ئەوەش یعنی دەلالەت لەسەر چ دا لەسەر گرنگی ئەم زانستە دەداتن. بەڕێزان بابزانین ئەو علمە مەصدەرەکەی چییە سەرچاوەی لە چ وەگرتووە؟ علم العدد توقیفی عن الرسول صلی الله علیه وسلم زانستی ژمارەکانی ئایەت تەوقیفیە لەسەر یعنی لای پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئەو دیاری کردووە وعلى ذلك فالأصل فيه کەواتە ئەصل دەبێتە چ النقل والسماع یعنی نابێتە اجتهاد دەبێ اعتماد لەسەر ئەو ریوایەتانەی کە لە پێغەمبەری خوا لە سەحابەی بەڕێز کەوا نەقل کراوە سەبارەت بەم زانستە. الاختلاف فی عد الآی باشە پرسیار لێرە دروست دەبێ باشە ئەگەر تەوقیفی بێ لەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم ئەدی بۆ خلاف دروست بووە؟ بۆ سەیر دەکەن لە لای قوڕائەکان کاتێک کە دێنە سەر سوڕەتەکان خلاف هەیە لە ژمارەکان. مع أن الأصل في هذا العلم أنه متلقى عن الرسول صلى الله عليه وسلم ئەگەرچی ئەم زانستە لە پێغەمبەری خوا وەرگیراوە سەڵات و سەلامی خوای لەسەر بێ إلا أنه ورد اختلاف في عد آي أغلب السور لە زۆربەی سورەتەکان خلاف هەیە لەسەر ژمارەی ئایەتەکان وتحديد رأسها ومبدئها لە کوێ ئەم ئایەتە دەست پێ دەکات لە کوێ کۆتایی دێتن بەڵام چۆن دێن ئەمە ئەو خلافەی تەوجیه دەکەین چۆن یعنی تێی دەگەن ويوجه بأن ذلك متلقى بهذا الاختلاف ئەو خلافە چۆن سەری هەڵدایە؟ دەفەرمی عن الرسول یعنی گیان لە پێغەمبەری خوا بە بەم شێوەی خوێندیتوە بۆیە ئەم خلافەش دروست بووە وهو من باب اختلاف التنوع ئەوەش پێی دەگوترێ اختلافی تنوع نەخ اختلافی تضاد یعنی تضاد نییە لێ ئەو هەبرێ لێ پێچەوانەکەی تر بێ نەخێر. ئەوەش بەڕێزان دەگەڕێتەوە سەر ئەوەی کانی کاتێک کە لە دوای پێغەمبەر صلی الله علیه و سلم نوێژیان کرد یان کاتێک بینیان بینیتیان پێغەمبەر صلی الله علیه و سلم گوێیان لێ بووە کە قورئانی خوێندێ دەبینی لە شوێنێک ڕاوەستاوە لە شوێنەکە تر دەستی پێ کردووە جارێکی تر لە شوێنە ڕانەوەستاوە لە شوێنشکە ڕاوەستا ئەوە بوویتە هۆکاری خلافەکە یعنی هەمووش لە پێغەمبەری خواوە صلی الله علیه وسلم نقل کراوە. سوودەکانی زانینی ئەم زانستە عدد الآیات ئەهلی علم اجتهادیان کردی بۆ ئەوەی بزانن سوودەکانی چنە کە ئەمانەی ئێستا باس دەکەن یەکەمیان اتباع السنة في الوقف على رؤوس الآی شوێنکەوتووی سوننەتی پێغەمبەری خوا بۆ وەستان لەو شوێنەی کە سەرەتای ئایەتە. هەروەکو ئەو فەرموودەی کە ئوم سەلەمە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ دەگێڕتەوە دەفەرمێ پێغەمبەری صلی الله علیه وسلم کە سوڕەی فاتحەی دەخوێندەوە يقطع قراءته بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين لە ڕیوایەتێکا الحمد لله رب العالمين لەوێ ڕاوەستایە الرحمن الرحیم لەوێ ڕاوەستا یعنی ئاەت ئاەت ڕاوەستاوە تۆش کاتێک کە سوڕەی فاتحە دەخوێنی لە هەر ئاەتێک ڕادەوەستی دەبێت شوێن کەوتوی سنەتی پێغمبەری خوا صلی الله عليه وسلم وهەروە ئەو علمش بەدەست نایە ئللا بە شوێن کەوتنی ئەم سنەتە. دووەمیان معرفة الآيات المحدد عددها لنيل الأجر الموعود به في بعض الأحاديث. ئەو ئەجر و پاداشتەی لەو ئایەتانەی کە بەدەستی دێنین چۆن بەدەستی دێنین لەو فەرموودانەی کە لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم باسی کردووە هەروەکو ئەوەی کە باسمان کرد دە ئایەتی سەرەتای سوڕەی الکهف و هەروەها هەر کەسێک ئەگەر لە شەو بەر لەوەی بخەوێ سوڕەی الملک بخوێنی کە 30 ئایەتە یعنی دیار ئەوەش یعنی ئەجر و پاداشتەکەی لەسەر وەردەگرین هەروەها سێیەمیان معرفة ما يبنى على تحديد رؤوس الآی من احکام القراءات بەڕێزان هەروەها ئەو ئەحکامانەی کە لە سەرەتای برێن لە دیارکردنی سەرەتای ئاەتەکان لە ئەحکامی قراءات بۆ نمونە لەسەر لە بابەتی ئیما لە مەوضوعی ئیمالە ینی بۆ نمونە کە تو سوڕەی الضحى دەخوێنێ والضحى والليل إذا سجى ئەوە دیارە ینی بۆ نمونە گە ڕؤوسی ئاەت دەبیت و ئیمالە بکەی بەم ئاەتانە. ئەوە سوودەکانی یعنی زانینی ئەم زانستەیە کە زۆر گرنگە. دێنە سەر بابەتێکی تر أقسام السور من حيث الاتفاق والاختلاف في عدد آياتها بەشەکانی سوڕەتەکانی قورئان لە ڕووی کۆدەنگیان لەسەر ئەم سوڕەتە چەند ئایەتە یان خلافیان لەسەرە کە چەند ئایەتە دەتوانین بیکەین بە سێ بەشی سەرەکی بەشی یەکەمیان القسم الاول ما لم یختلف فیه لا فی اجمال ولا فی تفصیل یعنی خلافی تێدا نییە نە ڕووی ئیجمالە یعنی کە دەڵێ سی ئاەت تەفسیل چییە کە دەچیتە ناو سوڕەتەکە سی شوێن دیاری کراوە کە لێرە دەست پێ دەکا لێرە ئاەتەکان کۆتاییان دێتن ژمارەی ئەو سوڕەتانە چەندە بەڕێزان 40 سوڕەتە سوڕەتەکانیش بۆ زانینتان سوڕەی یوسفە کە 111 ئایەتە، الحجر 99 النحل 128 الفرقان 77 الأحزاب 73 الفتح 29 الحجرات والتغابن 18 ئایەتن، قاف 45 ئایەتە، الذاريات 6 ئایەتە، القمر 55 الحشر 24 الممتحنة 13 الصف 14 الجمعة والمنافقون والضحى والعاديات هەموان 11 ئایەتن. التحریم 12 ئایەتە، سوڕەی القلم نون 52 ئایەتە، الانسان 31 ئایەتە، المرسلات 50، التکویر 29، الانفطار وسبح اسم ربک الاعلی سوڕەی اعلی 19 ئایەت، المطففین 36 ئایەت، البروج 22، الغاشیە 26، البلد 20 ئایەت، اللەیل 21، الم نشرح و هەروەها والتین والزیتون و الهاکم التکاثر ئەوانە هەرسێکیان هەشت ئایەتن. سوڕەی الهومەزە نۆ ئایەتە، سوڕەی الفیل، الفلق و سوڕەی المسد تبت یدا ابی لهب وتب ئەوانە پێنج ئایەتن. سوڕەی الکافرون شەش ئایەتە، سوڕەی الکوثر و النصر ئەوانە سێ ئایەتە. بەڕێزان لەم 40 سوڕەتە زانایان نە بە ئیجمالی کە ژمارەی ئایەتەکانمان باس کرد، لە ڕووی ئیجمال و نە ڕووی تەفسیریش خلافیان نییە هەموویان متفقن لەسەری. قسمی دووەم ما اختلف فيه تفصيلا یعنی شوێنی ئایەتەکان لا إجمالا بەڵام بەپێی عەدەدی سوڕەتەکە نا ژمارەی لە ڕووی ئیجمالی ئەوەشیان چار سوڕەتە بەڕێزان. ئەوانەشیان سوڕەتەکان چن ئێستا بۆ منە سوڕەی قەسەس ڕووی ئیجمالیەوە دەڵێن 88 ئاەتە متفقن لەسەری ئەدی خلافەکە لە چیە؟ خلافەکە لە ناو ئاەتەکانە یەک دەرێ ئەلێرە کۆتایی دێ لێرە دەست پێ دەکا ئەوێ خلاف هەیە. سوڕەی العنکبوت کە 69 ئاەتە سوڕەی الجن 28 ئاەتە سوڕەی العصر کە سێ ئاەتە. ئینجا دەفەرموێ ئەوە بەشی دووەم و بەشی سێیەم کە القسم الثالث ما اختلف فيه إجمالا وتفصيلا ئەو بەڕێزان هەم بە ئیجمال هەم بە تەفسیل خلافیان لەسەر هەیە یعنی هەم لە ژمارەی ئاەتەکان کولەن چەندە و تەفسیلەش لە ناوەڕاست لە چێ دەست پێ دەکات لە چێ ئاەتەکان کۆتایی دێ خلافیان هەیە ئەوەش کە باقی سوەرە کە ژمارەکەیان 70 سوورەتە. ئینجا دێنە سەر بابەتێکی تر گرنگتر مذاهب علم العدد والأمصار المنسوبة إليها مذاهبی زانستی ژمارەکانی سوڕەت و هەروەها ئەو شارانەی کە دراوەتە پاڵی. دیارە الأعداد المتداولة المعمولة المعمول بها ستة. ژمێرەکانی سوڕەتەکان ئایەتەکانی سوەڕ شەش یعنی دەدرێتە پاڵ شەش شاری شاری گەورە، وتنسب للامصار التي ارسل الیها، بۆ چ شارێک بۆ ئەو سارانەی کە بۆ ئەم شارانەی کە عوثمانی کوری عەفان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە مصحفەکانی بۆ ناردن. یەکەمیان العدد المدنی ئەوە دەبێتە دوو بەش وفيه عددان المدني الأول والمدني الأخير ئەوەش بەڕێزان دوو ڕیوایەتی هەیە بۆتان دەخوێنمەوە تاوەکو شارەزاییتان لێ دروست بی. المدني الأول چێیە؟ دەرێ ئەوەیە کە نافع لە هەردوو شەیخەکەی خۆی ئەبو جەعفەر و شەیبە نەقل دەکاتن ژمارەی ئایەتەکانی قورئان هەر هەمووی 6217 ئایەتە. المدنی الاخیر ئەوە چیهان ڕیوایەتە ئەو ڕیوایەتەیە کە ئیسماعیلی کوڕی جەعفەر لە سولەیمانی کوڕی جەماز ئەوانیش لە چێ نەقل ئەویش لە چێ نەقل دەکا لە ئەبو جەعفەر و لە شەیبە ژمارەی ئایەتەکان لەوەی 6214 ئایەت یعنی سێ ئایەتیان وەکو ئایەت نا وەکو ژمارە خلاف لە نێوانیاندا هەیە. هەروەها العدد المكي العدد الشامي العدد البصري العدد الكوفي وقد ذكر أبو عمر الدانی لە کتابەکەی خۆی البیان فی عد آی القرآن باس دەکات سەنەدی هەر ئەوانەی هەر هەموو هیناوەتەوە کە دەگەڕێتەوە لای چێ دەگەڕێتەوە لای سەحابەی بەڕێز یان تابعی ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بیتن و هەروەها دەفەرموێ ئەو ئەعدادانە ئەو ژمارانە وإن كانت موقوفة على هؤلاء الأئمة کە وەقف یعنی دەگەڕێتەوە بۆ سەر ئەو زانا بەڕێزانە فإن لها لا شك مادة تتصل بها یعنی دەبێ ئەسڵێک هەبی بۆی بگەڕێتەوە وإن لم نعلم نعلمها من خلاف الرواية والتوقيف ئەگەرچی ئەمە لە ڕووی ڕیوایەت و و گەڕانەوە بۆ سەر سەری کەسەکە بۆ لای کەسەکەش نەزانین كعلمنا بمادة الحروف والاختلاف هەروەکو زانینمان هەیە بە بە ئەسڵی پیتەکان و جیاوازیشیان إذ كان كل منهم قد لقي غير واحد من الصحابة هەر یەک لەو تابعیە بەڕێزانە گەیشتووە بە زیاتر لە سەحابەیەکی بەڕێز وشاهده بینیویتی وأخذ منه وسمع منه و لێی وەگرتیە و جێی لێ بووە أو لقي من لقي الصحابة یان گەیشتووە بەو کەسێک کە گەیشتووە بە چێ بە سەحابەی بەڕێز ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بێتن کەچی ئەوانەش ئەهلی بیدع نین ئەهلی ئەوە نین شتێک لە خۆیانەوە یان بە ئیجتیهادی خۆیانەوە دایان نابیتن. مجموعی عدد آی القرآن کۆی گشتی ژمارەکانی ئایەتی قورئان، ئەو خیلافەی کە باسمان کردووە بەڕێزان کە هەبووە لە نێوان زانایان سەبارەت بە ژمارەکان، دەتوانین بڵێین ژمارەی ئایەتەکان لە 6200 ئایەت کەمتر نییە. 6200 ئایە وەکو ژمارە. ئەدی زیاتر خلاف لە زیادەکە هەیە. زیادەکە لە چێندەرە بەڕێزان؟ لە لای مەدەنی الأول کە ڕیوایەتی ئەبی جەعفەر بوو کە خوێندمانەوە 6217 ئایەتە. لە لای مەدەنی الأخیر 6214 ئایەتە، یعنی ئەوە سێ ئایەتیان جیاوازە، سێ ژمارە. لە لای مەکییەکان 6219 لای مەکییەکان. بەڵام لە لای کوفیەکان 6236 ئاەتە. لە لای بەسڕیەکان 6204 ئاەتە وەکو ژمارە، لە لای شامیەکانیش 6226. لەوانەیە پرسیار بکرێ برێ مامۆستا باشە ئەو خیلافە بۆ لە ژمارەکانە؟ بەڕێزان تەنها لە ژمارە خیلافەیە، ئەگەنا لە لای هەر هەموویان نە پیتێک زیادە نە پیتێک کەمە. هەر هەمووی بە تەفسیلا هەیە، نمونەیەکی بۆ ئێوەی بەڕێز بە باس بکەم تاوەکو زیاتر واضح بێتن. بۆ نمونە لە سوڕەی عەسر، سوڕەی عەسر ئێستا دەڵێن چەند ئایەتە؟ دەڵێن سێ ئایەتە. بۆ نمونە والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر چەند ئایەت بوو؟ سێ ئایەتە. بەڵام خلافیان لە شوێنەکان هەیە ئەو ئاەتە لە چێ دەست پێ دەکات لە چێ دەست پێ ناکاتن. ئێستا بۆ نمونە لە لای مەدەنی الأخير وتواصوا بالحق دەکاتە ئاەت، بەڵام والعصر ناکاتە ئاەتێکی سەربەخۆ. یعنی لە لای مەدەنی الأخير چۆن دەخیندرێتەوە؟ والعصر إن الإنسان لفي خسر ئەلێرە ئاەتەکە إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق ئەو بۆ چەند؟ بۆ ئایەتی دوو. وتواصوا بالصبر ئەو بۆ ئایەتی سێ. یەعنی ئایەتی سێیەمیان دابەشی دوو کردیا، بەڵام ئایەتی یەکەم و دووەمیان چیان لێ کردیا؟ دەمجیان کردیا. کەواتە ئەم سوڕەتە والعصر لێرە دەست پێ دەکا، بالصبر لەوێ کۆتایی دێ، لە لای هەر هەموویان نە پیتێک زیادە نە پیتێک کەمە. بۆیە پێویستە ئەو شتە گرینگە خەڵک بزانێ ئیختلاف لە ژمارەیە نەک لە ئایەتەکان، ئایەتەکان هەر وەکو خۆیتی تەنها ژمارەکان خلافیان لە نێواندا هەیە. ئەو مەسدەرانە چین بەڕێزان بۆ ئەوی بۆیان بگەڕێینەوە و تاوەکو سوودیان لێوەربگرین بۆ ناسین و زانینی ئەم علمە؟ گەڕانەوە بۆ ئەم زانستانە یەکێک لە کتابە هەرە گرینگەکان، البیان فی عد آی القرآن، کە ی ئەبی عەمر الدانیە کە لە ساڵی 444 وەفاتی کردووە و لەو مەنظوماتە شیعریانەش کە سەبارەت بە آی القرآن داندراوە ژمارەکان مەنظومەی ناظمة الزهر في أعداد آیات السور لأبی القاسم الشاطبی کە ساڵی 590 وەفاتی کردیان، هەروەها مەنظومەی الفرائد الحسان في عد آی القرآن للشیخ عبدالفتاح القاضی کە ساڵی 1403 وەفاتی کردووە. بابەتێکی تر گرینگتر لە بابەتەکان سەبارەت بە ژمارەی ئایەتەکان پێی دەگوترێت تجزئة القرآن وتحزیبه. پارچەکردنی قورئان بۆ 30 جزء و بە حزب کردن یانی هەر قورئانێک کەوا لە چەند حزب پێک دێتن. نظرا لتفاوت السور القرآنی ئەمە 114 سورەتمان هەیە و خلاف سورەتەکانیش هەیانە سورەتی درێژن هەشانە سورەتەکانمان کورتە زانایان هەستاون قورئانیان مصحفیان دابەش کردو بە چەند ئەجزائێک چەند جزئێک کە سی جزء ئەوە دیارە مجتهدین فی الوصول الى تقسیم هەوڵیان داوە بگەن بە چ بۆ دابەشکردنە، بۆچی ئەم دابەشکردنەیان کردووە، یعین الحافظ لتیسیر حفظه، بۆ ئەوەی کەسێک کە بیەوێ حفظی بکا بتوانی بە ئاسانی بیکاتن، لەبەرئەوەی تۆ کاتێک کە بەرنامەیەک دادەنێ ڕۆژانە چەند حفظ بکەی، بۆ نمونە دوو ربع، بۆ نمونە لەم هەفتە حزبێک، بۆ نمونە بەم شێوازەی یان جزئێک. لیختتم القرآن فی عدد فی وقت محدد، بۆ ئەوەی تۆ ختمی قورئان بکەی لە کاتێکی دیاری کراو. بۆیە زانایان هەستاون قورئانیان تەجزیئە کردووە، بەش بەش کردووە بۆ چەند بەشێک تاوەکو بتوانی بە ئاسانی بخوێنیتەوە تێیدا تووشی ماندیبوون یان تووشی پچڕان نەی، ئەوەش کارکردن بەو فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە فەرموویتی، احب الاعمال الی اللە تعالی ادومها وان قل، چاکترین کردەوە، خۆشەویسترین کردەوە لەلای پەروەردیگارمان، ئەوەیە کە ادومها بەردەوام بی با کەمیش بیتن یعنی تۆ هەموو ڕۆژێک هەموو ڕۆژێک ئەگەر یەک پڕ بخوێنیتەوە بۆ نمونە باشترە لەوەی کەوا ڕۆژێک جزێک بخوێنی بەڵام دە ڕۆژان هیچ نەخوێنی نا با هەموو ڕۆژێ بیتن بەڵام بە بەردەوامی بێ بخوێنیتەوە ئینجا ئەو جۆرە تەقسیمەش سەبارەت بە ئەو خیلافەی کە لە ژمارەی ئایەتەکاندا هەبووە بۆ دابەشکردن تاوەکو بتوانی خەتمی قورئانی بۆ بکەیت، هەیانە دابەشی کردووە بە حەفت بەش، هەیانە زیاتر دە بەش، هەیانە زیاتر یانی بۆ توانە بتوانی لە مانگێ خەتم بکەی. با بزانین ئەسڵ سەبارەت بە تەحزیبی قورئان و تەجزیئە هیچ ئەسلێکمان هەیە؟ بەڵێ ئەسلمان هەیە، دوو فەرموودەمان هەیە. فەرموودەیەکیان کە عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاص ڕەزای خوای لێ بی دەگێڕتەوە، دەفەرمێ كنت أصوم الدهر وأقرأ القرآن كل ليلة. سەومی دەهر یعنی هەموو ڕۆژ بە ڕۆژی دەبوو و هەموو شەوێش خەتمێکی قورئانم دەکرد. قورئانم دەخوێندەوە، لێرە باسی خەتم ناکاتن بەڵام ئاماژەیە بەوەی کە قورئانی زۆر خوێندێتەوە. لە ئاخیری حەدیثەکە وا هاتووە کە پێغەمبەری خوا پێی فەرمووە بە عەبدوڵای کوڕی عەمر فەرمووتی اقرأ القرآن في كل شهر، لە هەر مانگێک تۆ خەتمێکی قورئان بکە. عەبدوڵای کوڕی عەمر فەرمووی قلت يا نبي الله إني أطيق أفضل من ذلك، من لەوەی زیاتر دەتوانم بخوێنم. پێغەمبەری خوا پێی فەرمووی فاقرأه في كل عشرين، لە هەر 20 ڕۆژێک ئەتۆ خەتمێک بکە. عەبدوڵای کوڕی عەمر فەرمووی قلت يا نبي الله إني أطيق أفضل من ذلك، من لەوەی باشتر دەتانم زۆرتر بخوێنم. قال فاقرأه في كل عشر، لە هەر 10 ڕۆژ خەتمێک بکە. بە هەمان شت پێی فەرمی يا نبي الله إني أطيق أكثر من ذلك، من زیاتر دەتوانم. پێغەمبەری خوا ئاخر شت پێی فەرمی فاقرأه في كل سبع، یعنی لە حەفت ڕۆژ لە هەفتەیەک قورئان خەتم بکە، ولا تزد على ذلك، لەوە زیاتر مەکە، فإن لزوجك عليك حقا، لەبەر ئەوەی خێزانت مافی لەسەر توە، ولزورك عليك حقا، یعنی ولزائرك، ئەوەی میوانەکان سەردانت دەکەن ئەوانیش مافی خۆیان لەسەر تۆ هەیە، ولجسدك عليك حقا، و جەسەدیش مافی لەسەر تۆ هەیە. کەواتە ئەم فەرموودەیە دەبێتە بەڵگە کە پێغەمبەری خوا قورئانی کردە، یعنی فەرمی سەرەتا لە مانگێک، دواتر 20 ڕۆژ، دواتر 10 ڕۆژ، دواتر حەفت ڕۆژ. بۆیە مرۆڤ بە پێی تواناکان و زانایانیش ئەم فەرموودە دەنەکەنە بەڵگە، دەڵێن مرۆڤ با هیمەی هەبێ عەلئەقەل لە مانگێ با خەتمێک بکاتن. فەرموودەی دووەم کە فەرموودەی ئەوسی کوڕی حوزەیفەی ثەقەفیە کە لە کاتی قسەی چیڕۆکی وەفدی ثەقیف کە هاتنە لای پێغەمبەری خوا کەوا شەوێک پێغەمبەر صلی الله علیه وسلم کە خەمیان هەردابوو لە مەدینە دەمانەوە، شەوێکیان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کەمێک تاخیر بوو بچێتە لایان، لێیان پرسیای پێغەمبەری خوا بۆ تاخیر بووی؟ قال طرأ علي حزب من القرآن فأردت أن لا أخرج حتى أقضيه. فەرمووی من وەکو ویردی خۆم کە ڕۆژانە قورئان دەخوێنم حزبێکم هەبوو ینی ویردێکم لە قورئان هەبوو دەمخوێندەوە حەزم نەکرد ینی ئەو وردەی خۆم بە نەقسی بە ناتەواوی بەجێ بێرم ویستم تەواوی کەم ئەو جەبێم سەردانتان بکەم. بۆیە ئەو وەفدە بەڕێزە پرسیاریان لە ئەصحابی ڕسول الله کرد صلی الله عليه وسلم کە بەیانی داهات گوتیان ئێوە چۆن وردی خۆتان كيف تحزبون القرآن چۆن قورئان دەکەن بە حیزب حیزب. سەحابە بەڕێزەکان فەرمیان نحزبه ثلاث سور دەیکەین بە سێ سوڕەت و خمس سور بە پێنج سوڕەت و سبع سور پێنج بە حەفت سوڕەت و تسع سور بە نۆ سوڕەت و إحدى عشرة سورة دەی سورە دەیکەینە بە 11 سوڕەت و ثلاث عشرة سور دەیکەین بە 13 سوڕ و حزب المفصل من قاف حتى يختتم. جا ئێستا دێینە سەر باسی سوڕەتەکان و لە بەپێی دابەشکردنەکەی کە ئەم سەحابە بەڕێزانە باسیان کردووە دابەشیان دەکەین. ئەو تەحزیبەی قورئان یعنی کە کراوە دیارە لە سەردەمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حزب حزب و تەجزیە کراوە و وڵامدانەوەی سەحابەی بەڕێز لەو فەرموودەی کە لە وەفدی کە وەفدی برێن ثەقیف هاتبوون بۆ لایان کە لە هەفتانە چۆن ئێوە دابەشی دەکەن و ئیعتماد لەسەر چی دەکەن بەم شێوەی کەوا هاتووە بەڕێزان سێ سوڕەتەکە ئەوە دیارە کە لە سوڕەی بەقەرە دەست پێ دەکات تاوەکو سوڕەی النساء پێنج سوڕەتەکە لە سوڕەی مائیدە دەست پێ دەکات تاوەکو سوڕەی التوبە حەفت سوڕەتەکە لە سوڕەی یونس تاوەکو سوڕەی النحل نۆ سوڕەتەکە لە سوڕەی ئیسرا تاوەکو سوڕەی الفرقان 11 سوڕەتەکە لە سوڕەی شوعرا تاوەکو سوڕەی یاسین 13 سوڕەتەکە لە سوڕەی صافات تاوەکو دەکاتە سوڕەی الحجرات سوڕەی مفصل ئەوەشان لە سوڕەی قاف تاوەکو کۆتاییە. ئەو بەپێی ئەو دابەشکردنەی کەوا هاتووە لەوانەیە پرسیارێک بکرێ برێ باشە ئەدی بۆ سوڕەی فاتیحەی تێدا نییە؟ هۆکار چیە باس لە سوڕەی فاتیحە نەکراوە؟ بەڕێزان سوڕەی فاتیحە لەبەر ئەوەی هەموو موسڵمانێک ڕۆژانە ئەگەر هیچ نەخوێنی 17 جار لە ناو 17 ڕەکعات لە نوێژەکانی ڕۆژانەی خۆی دەخوێنیتن بۆیە وەکو ئاماژە پێکردن لێرە ئاماژەی پێ نەکراوە. و هەروەها ئەو. تەحزیبی قورئان و تەجزیئە لە پاش عەسری برێن سەحابەی بەڕێز ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بێتن. دیارە زانایان لە پاش عەسری سەحابە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ گرینگیان بە بابەتی تەحزیب کردنی قورئان و هەروەها فاعتمدوا مجتهدین هەوڵیان دا ئیجتیهاد بکەن بۆ دابەشکردنی قورئان ئەو تەقسیماتە کە چەند شێوێک هەبووە بە پێی گونجانی لەگەڵ ئەو یعنی بە پێی گونجان لەگەڵ هەفتەکان. ئەوەش دیارە کەوا خەتمی قورئان کە لە هەر مانگێک هەوڵ بدا هەموو موسڵمانێک لە مانگێک هیمەی ئەوەی هەبێ کە خەتمێکی قورئان بکاتن هەروەکو لە لە حەدیثەکەدا هاتووە و قورئانیش دیارە دابەش کراوە بۆ 30 جزء یعنی تۆ هەر ڕۆژێک ئەگەر جزێک بخوێنی بە مانگێک خەتمێک دەکەیت و هەروەها دوای ئەوەش دابەشیان کردووە یان لە پاش 30 جزئی هەوڵیان داوە هەر جزئێک دەبێتە دوو حزب هەر جزئێک کە قورئان 30 جزءە هەر جزئێک دەبێتە دوو حزب یعنی کەواتە قورئان لە شێست حزب پێک دێ و هەر حزبێکیش لە چەند پێک دێ لە چار ڕوبع پێک دێچن کەواتە قورئان 30 جزءە هەر جزئێک دوو حزبە هەر حزبێکیش چار ڕوبعە بەم شێوەیە کە لە مەساحیفی مەشریقیەکان کە خۆرهەڵاتەکان لە وڵاتانە زیاتر بەم شێوە باوە. ئەو جۆرە دابەشکردنەکەش یعنی کە ئێستا باس هذه القسمة لا تذهب إلى تقسيم المصحف بالسور یعنی بە پێی سوەر نییە یعنی بۆ منە سوڕەت کۆتایی بێ ئەوجا جزئەکە یان ڕوبعەکە کۆتایی بێ جار وا هەیە دەبینی ئاەتێک دابەش دەبی یان سوڕەتێک دابەش دەبی لە نێوان خۆیاندا بۆ نمونە ئێستا لە سوڕەی النساء لە مابەینی ئایەتی 23 و 24 کە لە ئایەتی 23 کە خوای گەورە دەفەرموێ حرمت علیکم امهاتکم و بناتکم عم بەم شێوە ئەو ئایەتە کۆتایی دێ بەڵام ئایەتی 24 والمحصنات من النساء الا ما ملكت ايمانكم ئەوە جزئی چەندەم دەست پێ دەکا؟ جزئی پێنجەم دەست پێ دەکا یعنی سوڕەی نیسا دابەش کراوە لە مابەینی جزئی چارەم و جزئی پێنجەم. یانی لێرە هەر نەو یانی زانایان ئەم کاریان نەکردو برن با سوڕەی نیسا تەواو بێ ئەو جا جزئی پێنجەم نەخێر بەم شێوەیان نەکردووە. ئەوەش هۆکارەکەی چیە بەڕێزان بۆ ئەم یانی ئەم سوڕەتە وە چەندان نمونەی تریشمان هەیە سوڕەت یانی دابەش دەبێتن لە مابینی دوو جز دەکەوتە ناوەڕاستیان ئەوەش دەگەڕێت سەر ژمارەی پیتەکانی قورئان و کەلیماتەکان لەبەرئەوەی هەمویان وەکو یەک نییە. و هەروەها بخلاف تحزیب الصحابە دیارە ئەوەی دابەشکردنی سەحابەی بەڕێز ڕەزا و ڕەحمەتی خوایان لێبی ئیوان نەخێر دابەشکردنی وان بەپێی سوڕەت بوو یعنی سوڕەتیان تەقسیم نەدەکرد ئەوان ئەوەش کە زانایان و هناکە تەقسیماتێکی تریش هەیە کەوا باس کراوە لە کتوبان دەتوانین بۆیان بگەڕێنەوە لەو مەزەرانەش کە البیان فی عد آیە القرآن و جمال القراء و تحزیب القرآن لەو مەزەرانە ئاماژەی پێکراوە. زانینی یان ناسینی تەحزیبی قورئان و تەجزیئەکەی بەڕێزان چەند کتابێک هەیە بەوەی کۆتایی پێدێن ئیشاڵە سەبارەت بەم بابەتە یەکەمیان البیان فی عد آی القرآن کی ابی عمر الدانی لە ساڵی 444 وفاتی کردیان دووەمیان فنون الافنان فی عیون علوم القرآن کە ابن الجوزی ساڵی 597 وفاتی کردیا سێمیان جمال القراء وكمال الإقراء کە لعلم الدین السخاوی لە 643 وەفاتی کردیا، چارەمیان لطائف القراءات لفنون القراءات ی للقسطلانی کە ساڵی 923 وەفاتی کردیا، پێنجەمیان غیث النفع فی القراءات السبع للصفاقسی کە ساڵی 1117 وەفاتی کردیا. و سەبارەت بە کتوبی معاصرەکانیش تحزیب القرآنمان هەیە ئی پرۆفیسۆر دکتۆر عەبدولعەزیز ئەلحەربی ئەوە دیارە تەحزیبی قورئانی باش کردووە. سەبارەت بەو زانستە گرینگە الحمدللە کۆتایی پێهات دەرسی داهاتوو ان شاء اللە دەچینە سەر چارەمیان رسم المصحف وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.